لە ڕووی سیاسی و بابینە سەری ئەما لایەنە عسکریەکەی لە لایەنە سیاسیەکەیەوە لە تورکیا لەگەڵ هاتنی ئەردۆغاندا تورکیا زۆر زۆر گۆرە، یعنی لە لایەک ئیسلامیە سیاسیەکان هاتنە سەرداسەڵات بە خۆ دەزانانی ئیسلامیە سیاسیەکان کارێک کە بیکەن نەفرەتکردنە لە خۆرئاوە، لە کللتوری خۆرئاوە، لە کەسایەتی خۆرئاوە، لە چاوی شین و قژی زرد بەڕاستی وایانی بەداخەوە. ئیتر ئەمە ئیسلامی سیاسی لە ناو ئیسلامی سیاسی تورکی زۆر زۆر باوترە ئەمە و ئەمە وای کرد دابرانێک لە نێوان لەلایەنی کللتوریەوە لە نێوان تورکیا و ئەوروپادا ساز بێ و ئەو دابرانە ببێتە دابرانێکی سیاسی، دابرانێکی نەژاد پەرستانە و ئێست ئەمەیان وای کرد دوایی دوای کودەتا، دوای کودەتایەکە کە باسم کرد دوای کودەتای 2016 کە ناتۆیان یان خۆرئاوایان تاوانبار کرد ببێتە هۆی ئەوەی ئەو فەرماندانەی کە بە ئەڤراسیاتی دەناسرێن، یعنی لاینگری ئەڤراسیا، ئەڤراسیا یعنی جگرافیای ئاسیا، روس و رووسیا و چین و ئەوانە کە بەوە دەناسرێن ئەمانە زیاتر بێنە سەردەسەڵات و لاینگرانی ناتۆ هەمیان کەوتنە ناو حەبس. سەرباز هەرە بە تەجروبەکان ئێستا کەش لە زینداندانە، ئەوەی هەڵات هەڵات ئەوەی دیکە لە زیندان جیرا هەمیان هەڵاتن و ئەمە ئەو وای کرد بەڕاستی گۆڕانکاریەک لە ناو تورکیادا دروست ببێ. هەروەکو باسم کرد لە پرۆگرامی ناتۆدا دەبێ ئەتۆ هەڵبژاردن هەبێ و دەبێ هەڵبژاردنەکە پاک و بێگر بێ، دەبێ ئازادی بەیان هەبێ، دەبێ دیموکراسی هەبێ، دەبێ ئەم زۆرە شتانە هەبن ئەگەر ناتۆ لە ناو ناتۆدا کێشەت بۆ ساز دەبێ. و لە هەمان کاتدا چەچی S400 هەیە جگە لەمە لە ڕووی وزەوە، ئەگەر بێت و ئەگەر بێت و رووسیا وزە لەسەر تورکیا بڕێ بەڕاستی تورکیا ئەم زارە ناچاری ئێران دەبێ و لە ئێرانی زۆر زۆر ئەترسێ، چونکە لە عراق، لە سووریا، لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەمووی کێشەی لەگەڵ ئێران هەیە. ئەمەشی ناوێ ئیتر لە بواری ئابووریشەوە تەماشا دەکەی، مەسەلەن هەموو ئاردەکەی تورکیا لە رووسیاوە دێ، هەموو ئاردەکەی تورکیا لە رووسیاوە دێ، بۆیە بۆ تورکیا بەڕاستی زۆر زۆر سەختە چە بڕیارێکەدا چۆن خۆی یەکلایی دەکاتەوە. ئێستا کە بەڕای من تورکیا چاوەڕێەکە کامیان لە شارەکە بیباتەوە بە شێوەیەکی ئۆپۆرتۆنیستیانە خۆی لەگەڵەوە بگونجێنی. بەڵام ئەوەی جەنابەت باست کرد ئەوەی دەریای ڕەش کە بڕیاری داوە مامەڕەکانی بگرێ، رووسیا تەدبیری ئەوەی وابزانم گرتووە، یعنی پێش شارەکە رووسیا هەموو کەشتەکانی بردنە ژوورەوە، بردنە ناو دەریای ڕەش و بە پێی مادەی 19 لە ڕێککەوتنی مۆنترۆ ئەوەیە کە ئەگەر لایەنێک لە ناو شەڕدا بوو کە سنووری لەگەڵ دەریای ڕەشەیە، تورکیا بەرپرسیارە لەوەی کە ڕێگای پێنەدا لە مەمەڕەکانی تورکیادا تێپەڕی هاتو چۆ بکە. بەڵام ئەوان بە ئەمە پەیوەندی بەتەنیا بە کەشتی شەڕەوەیە، نەوەک بە بازرگانی و شتیوە، یعنی ئەگەر لە مەسلەی بازرگانی دە تورکیا ناتوانێت ڕێگری لە رووسیا بکە، هیچ وڵاتێک ناتوانێت ڕێگری لێ بکە. ئەمەیان جیاوازە دەبێت بەم شێوەیە لێک بدرێتەوە و بۆ رووسیا ئەمە گرنگ نییە، چونکە ئەوتە هەموو کەشتەکانی بردنە ناو دەرگای ڕەش و لە کریمیش هەیە، رووسەکاندا هەیە، ئەوە ئێستا کە هێرشێکی زۆر زۆریش دەکەنە و لەو ناوچانەی باشووری ئۆکرانیا ئێستا کە پێشکەوتنیان هەیە لە ناوچەی باکوور و کیف پێشکەوتنێکی وان نییە، بەنام لە ناوچەکانی سەر دەریای ڕەش رووسەکان لە پێشکەوتندا بێگومە. جا لەو چوارچێوێدا بەڕاستی هێشتا نازانین و قەڵاقێکی زۆر زۆر گەورە لە ناو تورکیاشدا هەیە، چونکە بە کورتی پێت بڵێم لە بۆ تورکیا و ڕەجەب تەیب ئەردۆغان لە بواری سەربازی، لە بواری ئابووری، لە بواری استراتیژیک باشترە بستنەوە لەگەڵ ناتۆ خۆیان یەکلایی بکەنەوە، یعنی بستنەوە باوەشی ناتۆ بێگزاری. بەڵام ئەمە لە بەرژەوەندی ئەردۆغان دەنیا، هەروەک وتم ئەردۆغان سیاسەتێکی ئیسلامی سیاسی هەیە، سیاسەتێکی ناسیۆنالیستی هەیە و ئۆتۆکراسە. ئەوتۆکراتەکان زیاتر لەگەڵ چین و ئێران و رووسیا و ئەوانە زیاتر خۆیان یەک دەگرنەوە. دیموکراسی لیبرال بە کەڵکی ئەردۆغان نایە لە مەودووە. ئەردۆغان حەزی لێیە پیاوی یەکەم بێ، بە تەنیا
تركيا بەڕێوە ببا لەو بارەیەوە لەگەڵ استراتیژی شخصی ئەردۆغان یەک ناگرێتەوە لە استراتیژی شخصی ئەردۆغان زیاتر نزیکی ئەوەیە کە لەگەڵ پوتین ڕێک بکەوێ بەڵام لەمەش ئەترسن ئەگەر پوتین سەرکەوت چی بکەن یعنی ئەو کاتە زیاتر ئەبنە بەشێک لە رووسیا ئەمەشیان ناوێت دیانەوێت لە بینی هەردووچیان بن هەردوو لا نازی تورکیا بکێشن